تایبەت بە ڕووداوەکانی هاتوچۆ لە هەرێمی کوردستان ئێمە گەلێک پرسیارمان هەیەک لەو پرسیارانە ئەوەیە هۆکاری زیادبوونی ڕووداوەکانی هاتوچۆ چیە لە کاتێکدا دەبینین کە حکوومەتی هەرێمی کوردستان بەردەوام خەریکی باشترکردن یاخود چاکردنی ڕێگاوبانەکانە یاخود دەپرسین ئەو فاکتەرانە ئەو هۆکارانە چین بۆی کە ڕووداوەکانی هاتوچۆ کەم بکاتەوە فازڵ حاجی بوتەبێژی هاتوچۆی هەولێر لەگەڵمانە وەڵامی پرسیارەکانمان دەداتەوە بەڕێز فازڵ بەخێر بێ سپاس بۆی کە ئامادەی لەگەڵمان من پێم خۆشە سەرەتا با پرسیارێکت لێ بکەم دوای گرافیکێکمان هەیە پێکەوە شەرحی گرافیکە کاکەین هەندێک ئاماری تێدایە ئەمڕۆ 21 نۆڤەمبەر یادی قوربانیانی ڕووداوەکانی هاتوچۆی چ قسەیەکت هەیە لەم ڕۆژەیە بەڵێ لە سەرەتا ئێمە درود بۆ جیانی پاچی ئەو کەسانەی کە بەهۆی ڕووداوەکانی هاتوچۆ جیانیان سپاردووە وە هیوای چاکبوونەوەش بۆ ئەو کەسانی کە بریندار بوون یاخود کەماندابوونە بۆ هۆی ڕووداوەکانی هاتوچۆ ئێوە ئاماژەتان بە شتێک کرد لە راپۆرتەکەوتتان لە نزیک لە 2 ملیۆن ئۆتۆمبیل لە هەرێمی کوردستان هەیە ئەو وای کردە ژمارە ڕووداوەکان زیاد بێ ئێمە ناکرێت ئەو بخەینە پاڵەوەی بڵین ئەگەر ڕێژەی ئۆتۆمبیل زیادی کرد کەواتە دەبێت ڕووداوەکانی زیاد بکە چونکە هەندێک وڵات هەیە لەوانەیە ڕێژە ئۆتۆمبیلەکانیان دەقات بەرامبەر ئێمە بێ ئێمە ئێستا لە هەرێمی کوردستان زۆر زۆر کەمیش تریش بێ لەوانەیە ئێمە ئێستاگە هەرێمی کوردستان ژمارە دانیشتوانەکەی بە 6 ملیۆن وەربگرین کاتێک 2 ملیۆن ئۆتۆمبیلمان دەبێت کە 2 ملیۆن نیە کەمترە واتە تۆ بۆ هەر سێ هاوڵاتیەک ئۆتۆمبیلەکەت هەیە لە کاتێکدا لە هەندێک وڵاتان دەتوانی بڵێ بەقەدەر سەرژمێری وڵاتەکە ئەگەر 20 ملیۆن بێ 20 ملیۆن ئۆتۆمبیلیان هەیە ژمارە ڕووداوەکانیشان بەقەدەرەوە نیە ئەوەی هۆکارە لای ئێمە بەداخەوە ئێمە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ بە هیچ شێوەیەک بە هەندەڵ ناگرین هەمیشە دەمانەوێت ڕێگایەکانمان بۆ چاک بکرێت ئۆتۆمبیلەکان چاک بکرێ و بە کەیفی خۆمان لێخوڕین بکەین پابەندی یاساکان نەبین و کاتێک ڕووداوەکان کەوتەوە کەس نەڵێت خەتای ئێمە واتە تۆڵی هەمووی لەسەر شۆفێرانە ئەم ڕووداوانەکان نەخێر هەمووی ناتوانین بڵێن هەمووی لەسەر شۆفێرانە بەڵام 180 بۆ شۆفێران دەگرێتەوە ئێمە ئاماژەماندا پێشتریش ئێستا بەداخەوە ئەو ڕووداوەی کە دوای ڕووداوە بۆ ئیمڕۆ ئێوارە کەوتەوە ئەو شش کەسە بزانە ئێمە خۆ ناڵین ڕێگای بانی مەقان ڕێگایەکی باشە بڵێ لەوانەیە لە ڕووی ستاندارد و ڕێگایەکی خراپ بێ بەڵام لەو حاڵەتە عقل و منطق چیت پێ دەڵێ پێ دەڵێ ئەگەر ڕێگایە خراپ بوو تۆ لێخوڕین بەرەسەر خۆی بکە گرتەی ڤیدۆی ڕووداوەکە پێ دەڵێتن لێخوڕینی ئەو تانکەرە لەوانەیە لەسەر و سەد بێتن چونکە بەو شێوە کۆنترۆل دەستدان و چوون لە بۆ دیوەکەی تری شەقام بێگومان ئەوە لە خێراییە زۆرەکان دەبێت لە هیچ حاڵەت لە 60 و لە 70 و لە 80 ئەوە ناکەوێتەوە کە 80 زیاترین خێرای ڕێگا پێدراوە لە بۆ بەرهەڵەکە بۆی دەتوانین بڵێن ئەوە لەسەر و 120 بووە اینجا ئەوە کارە ساتەی نایەوە باشە کاک دەشی هەیە بڵێ ڕێگایەکە خراپە شوفێرەکە خودی شوفێرەکە و ئەو خەڵکانی سەیری ڤیدۆیەکەش دەکەن هەمیان دەڵێن ئێوە ڕێگاوبانەکە چاکەن کاکە ڕێگاوبانمان چاکرد فەرموو 120 مەتری خۆ نابێ ڕووداوی لێ بکەوێتەوە 120 مەتری و 150 مەتری لێگەڕێ بۆ من پرسیاری لەسەر ئەکەم کاک فازڵ ئەخێ بزانە کارەساتەکەمان ئێستا لەوەیە ڕاستە ڕاستە ئێمە هەتا ڕێگایەکان چاکردراوە بەڵام دەبینی ڕووداوی هاتوچۆی تێیدا ڕووەدا دواترەوە کەمە پرسیار بۆ بەڕێزت با بچینە لای ئەو گرافیکە هەمانە هەندێک ئاماری تێدایە کۆی گشتی ڕووداوەکان بۆ ساڵی 2021 ڕووداوەکانی هاتوچۆ پێم خۆشە ئەم ئامارانە کە جەنابت لە نزیکەوە ئاگات لێبێ لەگەڵمانە ڕووداوەکانی هاتوچۆ 3509 ڕووداوی هاتوچۆ ڕوویان داوە بە پێی زانیاریەکانی ئێمە با بینەران ئەگەر بمێننەوە لەگەڵمان چکە پرسیاری باشمان هەیە بۆ کاک فازڵ بۆ ئێش وەڵامی باشمان باتەوانێ ئەمانە و ئاماران دەیخێنە ڕوو تازەترین ئامارن کە دەست میدیای کوردستان 24 کەوتووە لەم ڕووداوانە بێگومانەوەی کە کاک فازڵ باسی لێواکە قوربانی لێکەوێتەوانێت ژماری قوربانیەکان 6556 قوربانی لێکەوتێتەوە ئەمە تەنها هێشتای ساڵی 2021 ئەو ڕووداوانەی کە تۆمار کراوە 3509 ئەوانەن ئەوەی کە بریندار و مردووی تێدا بڵێ زۆر زۆر بە کەمی تێدا ئەوانەی تەنها زیانی مادی بوو ئەوەی زیانی مادی زۆر بێ ئەم بە سوڵح کۆتایی زۆریشی هەیە تۆمار نەکراوە نا ئەوەی بریندار و مردووی تێدا بێتن بە هەموو شێوێک دەبێت تۆمار بکرێتن چونکە تەنانەت بریندارەکان لە نەخۆشخانەکان وەکو پێویستە وەکو وتم ئەوەی کە کەسی تێدا نامرێ و کەسی تێدا بریندار نەبێت زۆربەی هەر لەسەر شەقام کۆتایی پێدە ئەوانی تێدانیەوە تەنها ئەوانەیە کە بریندار و مردووە بەڵێ ڕێ لێرە ئەوە تا کۆی گشتی مردووانمان هەیە کە 530 کەس لە ڕووداوەکانی هاتوچۆ گیانیان لەدەستداوە بەداخەوە زۆرە ئێستا ئەویشمان هەیە ئەوە هۆکارەکانی کە جەنابت ئاماژەی بۆکەی بەداخەوە کوی گشتی بریندارەکان زۆر زیاترە لە ڕێژەی مردووان 6026 هاوڵاتی بریندار بووە کەواتە ڕێژەی ڕووداو لە ڕۆژێکدا 11.6 کاک فازڵ ئەوە ڕێژەیەکی تەندروست نییە زۆرە زۆر زۆرە لە بۆ هەرێمێک کە دانیشتوانەکەی نزیک لە 6 ملیۆن بێت ئەو ڕێژەیە چەند بێ ئەم ڕێژەیە ئێمە لەگەڵ یانین هەر هەبێ بەڵام ئەگەر هەبێ بێت چەند بێ ئەگەر بێت و بێنە سەر واقع ئێستا بزانن لە شارێک وەکو لێر کە پایتەختە و زیاترین ڕێژەی ئۆتۆمبیلی تێدا و زیاترین ڕێژەی دانیشتوانی تێدایە تاکو
دوش آسایی کاتک دبیت سید تو اینی بلاین رسانوری آسایی درد تیتن یعنی من باسی آن دکم کزیانی جانی مالی تعداد بیک کوانتا من گسته به شوق بیم جمله بگم من بداخوا رژیم مردن لروجک ده یک پوینت حاوته زوره امش زوره او زوره کوانتا یعنی کاتک سال تا و دبیتن اما 600 کس من جانی دست داد به اون داری هاتو شو کوانتا شر چی غیر معلنه یعنی شرک معنی خوی مال شری نه من نه تیروریسپی بله تی نه تیرو نه تیروریسپی تیروری چرا شه دبیم زای نه مو تیروری چرا شه یعنی اما نه من نه تیروریسپی تیروریسپی بدست یعنی بخو من گالتا بخو من دکن کاتک نه ویدن تیروریسپی یعنی کاتک آوش بزنه بزنه است شرکانی تر دائم هزه چی داره چی هو کار دبی لب و کوت نواین یعنی دشمنی که هرشد بوده کاتن یا خود استان لب و کرونا آواش یعنی نخوشه که ویروسه که هاتو بلام آواین عقلیتی خومن شوازی بکرد نوی خومن سنتی معامله کردمی اما لگر شکم او کار ساعتی نواتو يعني أوبزان أشتريش درجيني خوما درستي ذكي. باش أما أركا جورا كناك وتسرشاني جناب تان وكوبر وبرياتي هاتو توكاك فازل بس متنها هولير نيت كا يعني أما بو سر آسي هريمي كردستان دبرسم براسي بيداني إجازة يعني أما زور زور آسانا خلق هبوا هر لما لو دانش تو آوا بويان بردو تمالا وبداخا وكأم قصيا كم بريوان بويا بلا ما حقيقتها بويان بردو تمالا إجازة كبا مبلغك بارا أما راسي باري تراناكين أما نالين أما برا برسيارنين أسانا أسان بيداني مولتي شوفيري زور أسانا لهريمي كردستان باش باي ما استابين سر سنتي ما مالا كردي لقر رقوبان أو كسي كدي مولتا كيدا دينه اگر بشیوازی دانی کش بیتم با کوباز دیگه ای دبی 18 سالی تا او کرده بی ای بر لو 18 ساله چون پرورده کرده و امت چشم حالا گلا ویا است او شو فری که او تنکری لی دخوری او چون یعنی آیا کاتی هاتو معامله مولاتی شو فری کرده مولاتی در ناو پیمانو تو تو کاتی تنکری چی 36000 لیتری لی دخوری لرگاب روی با کخیرای ما 18 من دیاری کرده تو بوده 120 روی خوام پیمانو تو همیشه پیمان بود تو مسافه ما بیلو به عقل ما بلا کان خاله کانی قرستر بکریت و اوانی که مخالفه سر پیچی کل شقابه کنده سزا کان یا قرستر بکریت اما او یا سای کاری پیدا کین د او یا سای بګورین به همشته وکړ فرید نه تنه کو او یا سای نه توانی هاتو چو کو پیس رګ بخاتن تو ګیا سای کشته کت بورګ نه خبوتی دد نه یا سای کان همو ځان به و دادندرین به او کاروبار مرو بسر رګ بخره بالخي سای هریمی کردستان نابیت اگر مولات کا فاضل امریکای بینین هر لکوی گشتی رو داکان بو سال 2021 که هشتا امل مانگی یانزین کوتایی نهاتوا لسلیمانی رو داکان بم شیوه بوا 1081 رو داو من هبوا مردو 193 که امل هر دو رگزا برزان هم نیره هم میر یعنی تنها پیاوکانین بوا گاداری سن بلا هم رجیج نکان خان مکان خاتو نکان کم تره و برین دارکان 3189 کس لر رو داکانی هاتو چوی سلیمانی دا برین دار بون اما زانیاری کانی سلیمانیه بلام کم یک لمو بر لسروی که برز فازیلیش اما جی پیدا لحات رداوکی ری بانی مقان شش کس هاو کارم هاو جین لسلمانی و هندک زانیاری بو آماده کردیم پیکو دی بینینو دوارتر دگرین اولای میوان بله ویسا ترمی او قربانیانی رداوکی هاتو چوی سر رگه کرکوک شمشما لپسیش کی دادی سر جمعه کارکانه با تواب کرا و بریاره ببریانه و با قره هنجیر من اگر در فده به دشمال یک یک لکه سوکاری قربانی کن قربانم کاتد باش خواست بوری تنبا با خودتان خوش بند تو چی اوانو که سوکاره که او کسانی که ایوه گرانه دزداد تو چی اوانی؟ باوک ما دو برام و براشنیکم و دو برازم و کارکه هکای رودا و کت چون بوا کی بوا یا و چون پیت آو تراوا ولله یوق اما اگه داکی لانه تو آمان لسم سمال لقرن زیرو آتوم بود سم سمال لر اتلاس لاما لر کپری و تو لبرو لیانی داو هشش شانی کشته تو کامنته هکاری رودا و کت تجربی آمان بوا خو هکاری تجربی تن کارکه بوا وری کت ولی چی پری و تو لبانی داو لبرو باشه اسم تر مکان بنو بکیه بو قرن زیر لیو بخا کی آن اسپیرن تا بنوشتیان چنا قربانی کن باوکم مایدی 50 سواره تقریبا 60 تقریبا 30 ساله برای کشم یکشان 32 ساله آوکتشان 90 تقریبا لدوری هیچ یک 30 ساله که اوش 32 لکیو راستون با کیو بچه ما بسته گشتیان کرد سمت لقران زیرو هاتون با ک سمت سمال به مسی بازاری که دناتون نازم چون سونی ول حال وضعیت زه حالی چون سونیه بالا میتر دورگا تو تیش رو بپیر خوی پی نجیرات خوی کشاب به من لذت سعی او بر پرد و بابر خواست صبری تام بعد دوباره زور سپاس ولی او اصلا به شکل و نکان تام بوده گواز موا استا ترمکان چند پاولین نیو کادش میار پیش استا گشت نه
پزیشکی دادی پارێزگای سلێمانی بە ئامادەبوونی کەسوکارەکەیان سەرجەم ڕێکارەکان تەواو بوون وا بڕیارە وەکو ئەو کەسوکاری یەکێک لە قوربانیەکانیش باسی کرد کە کوڕی یەکێک لە قوربانیەکانە باسی لەوە کرد کە تەرمەکان دەبنەوە بۆ قەرە هەنجیر و سەرجەم ڕێکارەکانیان تەواو کردووە کە وەکو سەرەتاش باسمان کرد قوربانیەکانی ڕووداوەکە هاتووچۆکە شەش کەس بوون کە سێ پیاو و دوو منداڵ و ئافرەتێک بوون هاوکات ڕووداوەکەش لە کاتێکدایە کە ئەمڕۆ ڕۆژی جیهانی قوربانیانی یاخود یادکردنەوەی قوربانیانی ڕووداوەکانی هاتووچۆیە کە زۆربەی کات بەهۆی ڕووداوەکانی هاتووچۆوە هاوڵاتیان گیان لەدەست دەدەن بەڵێ بەڕاستی کاک فازیل زۆر چوو بوو مەناو ئەوەوە یعنی ئەو کارە ساتە جا پرسیارەکە لەسەر ئەوەیە ئەم ڕووداوە هاوشێوەکان ڤیدیۆکەی ببین نازمێ هەتانە ویدیۆ ئەو ڕووداوە ببینی اینجا دەزانی چ کارە ساتێکە چۆن دروست دەبێتن یعنی کەس باسی خراپی ڕێگاوبانەکە نەکاتن منۆک وتم ئاماژەم پێدا ناڵێن ئێمە ڕێگایەکە باشە ناڵێن ستانداردی هەم وەکو بە شێوەی ستاندارد زیانی دروستکراوە بەڵام شێوازی لێخوڕینی شوفێرەکە ببینی کاتێک بەر لە ڕووداوەکە عندگاتەوە شوێنە هەز بە شۆک دەکەی یعنی لە خۆتەوە لێ دەترسی کاک فازل با من ئەو پرسیارە بکەم قسەکەی جەنابت زۆر تەواوە بەڵام ئەم ڕووداو و هاوشێوەی ئەو ڕووداوانە یعنی ئەمە تاوان نییە لە دەرەوەی یاسا ئەمانە ڕێک بکەون من خۆم دادۆر بم ئێستا بە تاوان دادەنێم من دادۆر بم ئەو بە تاوان ئەوە بە قەتلی عەمدی دادەنێم چونکە یعنی بزانە عەقڵ و منتق پێم دەڵێ خێرایی ڕێگا پێدراو لە بۆ بەهڕەلگرەکەی من لە کاتی ئاسایی هەشتاە کاتێک کەشەکە ئاسایی نیە یاخود قەرەباڵغی لەسەر ڕێگایەکەیە لە بۆم هەیە شەست بڕۆم کە لە شەست قەت ئەو کارە ساتە دروست ناکەم بەڵام کاتێک من ئەوە دەکەم بە قەست دوا دەکەم کە بە قەست دوام کرد دەبێت دوزانم دەرەنجامەکە شێگرەیە هەندێک ئاماری سرم هەیە پێم خۆشە بە خێرایی چاوێکی پیا بخشێنی لەگەڵ جەناب تو بینەرەکانمانە لە هەولێ ڕووداوەکان بەم شێوەیە بووە 844 ڕووداومان هەبووە مردوو 160 هاوڵاتی گیانیان لەدەستداوە بریندار 842 بریندارمان هەبووە لە دهۆک 839 ڕووداومان هەبوو کە ئەمانە ئەم ژمارانە زۆرن کاک فازیل وەنیە مەجوش زۆرە ئەگە حسابی بکەی وەکو هاتوچۆ یەک ڕووداو دەبێ بڵێن زۆرە نابێ بڵێن کە مەچووکە مرۆڤ خوێنی لێ دەدەن لە 800 هەزار ڕووداوە و ئەوەندە 87 کەس گیانی لەدەست دابێ لە ماوەی دە مانگە لەگەڵ 996 هاوڵاتی بریندار بوو بێ ئەمە لە دهۆک لە هەڵەبجا ڕووداوەکان 80 ڕووداومان هەبووە کە هەڵەبجا بە چاو شارەکانی هەولێر و سلێمانی ئەواندایە شارێکی بچووکترە بەڵام 80 ڕووداو نازانم حەزەکەم جەنابت بڵێ زۆرەیان نایانی 80 ڕووداو بۆ هەڵەبجا ڕووداویش هەر زۆرە بریندار 101 بریندارمان هەبوو ئەمە زانیاریەکان بوو لەسەر کوێی گشتی ڕووداوەکان پێم خۆشە باز لەوە بکەین کاک فازیل باسی هەولێرت کرد 120 مەتری 150 مەتری زۆر جار ئەبینین ئێمە لەو شەقامانەدا ئەوە پێشبڕکیەکان واز لێبێنە ئەمە خێرایی لێخوڕینەکانە هەندێک ئۆتۆمبیلیش هەیە جاوە جەنابت باشترەی زانی من زۆر شارەزایم نییە تەوقیتە کرێ ئەخرێتە سەر ڕێگا ڕۆشتنێک بۆ نمونە لەسەر 23 ئەڕوا یعنی من خۆم و حاڵەتم دیوە یعنی شاندا ئەیە بە ئیسراحەتی خۆی ئەوە شەقامێکی خێرەیە پێدوانی ئەوانە ڕووداوەکان دروست بکەن ئەم جۆرە ڕۆشتنانە لەو شەقامانەدا چارەسەرەکەی بڵێ یعنی پێمان خۆشە چارەسەری ئەمانە چی بکرێ حکومەت چی بکە گۆڕینی ئێرەیە شێوازی بیرکردنەکە مێشکەکەوێ ئەوەی تەحکوم بە ڕێگایەکە دەکەوە ئەمە بگۆڕین ئاخر دەبێ بتوانین دەبێ بتوانین چونکە بەس ئەوانی تر جامەدا یعنی ڕێگاوبانەکە جامەدا ئۆتۆمبیلەکە جامدا عەقلی مرۆڤ دروست دەکاتن ئەوەی شێوازی بەکارهێنانەکەی ئەوەی بەکاری دێنێتن چێ مرۆڤەکەی دەبێت شێوازی بیرکردنەوەی ئەو بگۆڕین دەبێت لەو تێبگەینین کاکە تۆ کە شەقامێکی خێرا دەبەوە دروستکراوە لە بۆ نمونە کە دەڵێی لە لای چەپە تۆ لە بۆ تەیە سەد و دەبڕۆی ناکرێت لەوێن دەرێژ 50 بڕۆی دەبێت بچیت لە لای ڕاستە بڕۆی کە دەڵێین بارهەڵگرێک هێمامان بۆ دیاری کردووە لە ئەقسا خێرایی لە 120 مەتری لە بۆ تەیە 80 بڕۆی ناکرێت تازە من لە ڕێگا هاتە قەنەعەت دەبێت بارهەڵگرێک بینیم لەگەر ئۆتۆمبیلە بچووکەکان پێشبڕچی دەکرد یعنی زۆر سەیرە وا تێگەیشتون ئیتر کە دەڵێی ڕێگای خێرا ئیتر فریە هەموو شتێک کراوەیە ئەشتی وانییە ئەو فەوزا دروست دەکاتن زۆر بە کورتی پێم بڵێ کەی ئەو یاسایە دەگۆڕن چیتان کردو بۆی ئەو یاسایە بگۆڕنەوە کوات چۆ بەڵام زۆر بە کورتی کاتم بەداخەوە ئێستا بڕیار وە تەوعەن لە عێراق یاساکە گۆڕاوە یاسایش تازانینەوە بەڵام لەگەڵ ئەوەی پێشتر هیچ فەرقێکی وای نییە بەخۆی چونکە ئەوانی کە مشەڕیعیشن بەداخەوە لە ئاست مەسئولیەتەکە نین چونکە کەس سوکاری خۆیان نەبوونێتە قوربانی ڕووداوەکەن بۆیان بیریان لە شێوازێکی وانەکردێتەوە کە چی بکەن لە بۆی ئەو ڕووداوانە بنەبڕکەن یاخود نەیهێڵن دەست خۆش زۆر سپاس بۆ بەڕێز فازل حاجی بوو تەبێژیات شوێی هەولێر کە لە ستۆدیۆ لەگەڵمان بووی سپاس بۆ لە خزمەتتان زۆر سپاس